بەناوی خوای گەورە و میهرەبان بەڕاستی ئەمڕۆ ئێمە وەکو زانکۆی نۆلیج زۆر سەربەرز و کەیفخۆشین کە دەبینین ئەمڕۆ لێرە فیستیڤالێکی خواردنی کوردەواری و شتی دەستکردی فۆلکلۆری کوردی ئەنجام دەدرێ. زۆر بەشیان لەلایەن قوتابیان و کەسوکاری قوتابیان و خەڵکانی ترن کە ئەمڕۆ بەشدارن لێرە. ئێمە دەمانەیە ئەوە بسەلمێنین کەوا زانکۆ تەنها شوێنی ئەوە نییە کەوا خوێندن و بڕوانامەی لێ وەربگیرێ بە تەنیا، بەڵکو دەکرێت ئەو جۆرە چالاکیانە شتێک بۆ قوتابیان ڕوون بکەینەوە کەوا شانازی بە ڕابردووی خۆیان بکەن. ئەو کەلتورەی کە لەناو ملەتی ئێمە هەیە دەبێ بیپارێزین، دەبی شانازی بەوە بکەین کەوا دەبینین ئەو خواردەمەنیە کوردەواریانەیە ڕێک و پێک و تەندروستی باش بتوانن بخۆن ئەگەر بێت و با بڵێن مقارنەی بکەن بە خواردنەکانی تری ئەمڕۆکەوە لەوانەیە زۆر نەخۆشی لێ دەکەوێتەوە. کۆبوونەوەی ئالەم شێوە پەیوەندی نێوان قوتابیانیش باش دەکا، پەیوەندی نێوان مامۆستایان و قوتابیان باش دەکا کە ئێمە ژینگەیەکی ئاوا بتوانین بڕەخسێنین لە زانکۆی نۆلیج لە بۆ قوتابیان و مامۆستایان و کەسوکاری قوتابیانی خۆمان. بەڕاستی ئێمە شانازی بەوە دەکەین کەوا ژینگەی ئێمە ژینگەی زانکۆی نۆلیج ژینگەیەکە کەوا کراوەیە و هەولی ئەوەمان داوە کەوا چەندین چالاکی تریش ساڵانە ئەنجام دەدەین. دەستخۆشی لەو بەڕێزانە دەکەین کەوا ڕێخەری ئەو بەرنامەیە بوونە، ڕێخەری ئەنجامدانی ئەو فیستیڤالە بوونە و هەر شاد و سەرکەوتوو بن. بەناوی خوای گەورە میرەبان ئەمڕۆکە کۆلێژی زانست لە زانکۆی نۆلیج هەستاین بە ئەنجامدانی فیستیڤالێکی فۆلکلۆری کە ئەم فیستیڤالە چەند بەشێکی جیاواز لەخۆ دەگرێتن وەکو کاری دەستی، خواردن، فۆلکلۆری، جلوبەرێک و چەندین شتی تر. ئامانجی سەرەکیمان لە کردنی ئەم فیستیڤالە زیاتر ئەوەیەکەوە کولتوری خۆمان زیاتر زیندوو بکەینەوە و هەروەها ژینگەیەکی خۆش بۆ قوتابیانمان دابین بکەین و لەگەڵ ئەوەشدا قوتابیانمان ئاشنا بکەین بە کاری دەستی و بەرهەمە ناخۆیەکان. هەڵبەتە داهاتی ئەم فیستیڤالەش کۆ دەکەینەوە بۆ نەخۆشانی نەخۆشخانەی نانەکەری. سەرەتا بە خێراتنتان دەکەم. ئەمڕۆ من لە کۆلیژی نۆلیج بەشداریم کردیە بە کەلانە. بەڕاستی خۆم بە خۆشحاڵ دەزانم لەو باری خۆم دەبینمەوە و هەروەها پێم خۆشە ئەو فیستیڤالانە هەبن، هەم با بڵێن خەڵکانێک سودمەند دەبن و ئەو خەڵکەی دێن با بڵێن سەردانیمان دەکەن ئەوانیش خۆشحاڵترن. وەکو باسی کەلانە لە کۆنەوە هەیە، کەلانە خۆی تەڕەپیاس پێی دەڵێن کەلانە، بەڵام جاران بە پەنیر و ژاژیش دەکرا و هەروەها بە شەکریش ئەستوکە بە شەکریان پێدەگوت. بەڵام ئێستا تۆزێک تەتەورمان پێ کردیە، گۆشتمان زیاد کردیە، گۆشت مریشکمان زیاد کردیە، ئیتر هەیە بە نۆتێلا دەخوا، ئەوانە زیاد بووینە لەناو ئەو ئەستوکەی کە ئێستا ئەمن ئامادەی دەکەم.